ئەکتەر حازری؟ والله حازرم. کامیرەمان حازر؟ حازرم مامۆستا. سەوت حازر؟ بەڵێ بەڵێ مامۆستا. کورە وەچێ بە قوربان مۆی هەر دەخۆم دەخۆم. ئەکشن. بابە لە لا بچم. مامۆستا قوربان دەبم وەرە ئەودای دەرچوو لە کامیرەی دەرچوو مامۆستا. ئێ کورە چم کردیا من گۆتم کوڕەکەم لەو تاسەی نەدات گوتم بڕۆ ئەو لایە. نا کاکە احتیاجە بابی خۆمە با دەرچی لۆ. کورە با بابی خۆت چ کاکە خۆ فشەنگە توا دەرچوو کاکە وا کوڕەکە دەرناچی. کاکە گەر حالم نەکرد خۆی لەوەی دەدا بەردەبووە. کورە بەر ناوتە مام مامۆستا وەرە. بچ بەچێ. وەرە لەوە زەر کامێرەکە دوور بۆ کاکە. یان دووبارە کەینەوە دیسان؟ دووبارە کاکە بڕۆ جێ خۆت. لەوە یان لە ئاخیری؟ کورە لە ئاخیر لە ئەوەلی پێداچی کاکە بڕۆ بڕۆ خۆت بدە. شو شيخ شو عام شتێ دە مامۆستا تۆزە خێرا بە خەڵ و سەر لاقمدا کەوت. حاضری؟ کورە کورە عیفت نەکرد. دەست پێکەی؟ کورە ئەکشن. بابە وە چییەوە؟ گەرە ناخۆشی تەسکە تەسک. چیتی؟ تەسکە ها هاتە خوار تەسک تەسکە. ستۆپ! چیە کاکە وە چییەوە؟ کاکە پانتۆڵ زۆری سەعاتە زۆر. چی زعجە کاکە؟ نا نا لەوەی زیاتر نا یەک مەتر دێ. نا زگ لەو کاکە لە بەکەی ئێستا؟ مامۆستا تۆ من دانای بە قوربان. کاکە تەواو ئەوە دەبێ ئەوە دەگونجێ لەگە تۆ لەگە تۆ تەواو ئەوە دەبێ. بابە زۆر ناخۆشە. چیتی کوڕم؟ تەسکە. ئەوە ئاخر هاتە خوارێ. تۆ هەر کشێنە باشە توخوا بە تو دەرێ مخریت دەلا سقەکەت بینابە گرێت دابە ئەوە زاتە سەر هیچ دیار نەدەبوو هەتا ئیشەکەی باش کرد بە. تداخلی ئیشی من نەکە باشە وەرە مامۆستا قوربانت دەبم. بابە پێورە شەروال ببین شەروال. کاکە ئەو جارە شەروالی بینە شەروال فەرقی چییە؟ باش ئەو جار لێ ئەو جار لێ باشە ئێستا ئەو ئەخر لەبیر نەکەی. لەبیر ناکەم مامۆستا. تەواو. تەواو. دووبارە باشە. دیسان دووبارە؟ دووبارە. کو بڕۆم لە پشت بڕۆم؟ وەرە باب ڕاست بڕۆ ڕاست. ئا. وەرە وەرە جێ خۆت. وەرە کاکە دووبارە باشە سەوت وەرە پێش کاکە وەرە پێش خۆت چار بەدەست نەکردی وەرە پێش. ئەوە چ دنیا چا چ دنیا سەوتە. کاکە حاضری؟ باشە چاو ئەوە فەرقی چییە؟ کورە کو فەرقی نییە کاکە کو فەرقی نییە. کورە چا بەو دەستەی دەنی ئەوە بە دوو دەستیش دەگرنی یعنی باشیش هەر ناجولێتەوە. باشە مامۆستا باشە. کاکە تعلیقی لێ تعلیق. تعلیقە چێ دەم؟ لەو کتێب لە تعلیق. ئێ باش باش. باش. حاضری؟ ئێ. هەمووتان حاضرن؟ حاضر. بەڵێ. ئەکشن. با بام برێ ئەکشن. بەرە بابا من دەرێم ئەکشن. ئەمن دەرێم ئەکشن. قوربان دەبم ئەمن دەرێم ئەکشن. باش باش. باشە باش تەواو. باشە بەسە کاکە بەسە یعنی بەسە. ئەتوش کابرا چ ئەمە بێم سەر فەرق دەبرێ ئێ دڵی ڕازی باشە کاکە ئەتوو برێ دێ ئەتوو برێ. دڵی ڕازی کە هەتا باش لە بۆت ئێستا با برێ ئەکشن. ئا. با برێ. داوی. وەرە مامۆستا برێ ئەکشن. ئەکشن. لۆ دووشەکە دەدەی بام لۆ بام مان دەکەی لۆ بەخۆت دەوت نییە ئەخە لۆ لۆ بام مان دەکەی کاکە. ئێ کورە وەڵا ڕاستەکە. ئێوە نییە. بە خۆت دەرێ نەرنێ لۆ ئەمنی ماندی ئا. شێت بووم شێت بووم شێت بووم. کو دەوێتە کاکە بە خۆم دەم ئەکشن. بە خۆت برێ ئەکشن. یالا. حاضر کورە؟ ئەرێ. هەموو حاضرن؟ بابە توش حاضری؟ قوربانی بام بووم. دیار. ئاکشن! ستۆپ. لۆ کاکە لۆ. کاکە تعلیقی لێ تعلیق. نازانم تعلیقی لێ دای. تعلیق چێ بدەم؟ تعلیق لەو کچەی دەدەی. کورە بڕۆ بابە دەرێ تعلیق لەو کچێ بدە ئەو داب خوشی خۆمە کو دەبی تعلیقی لێ بدەم. باشە وەکو دەبی تعلیق لە کچی عالەمێ بداتن ئەتو خوشکداکت نییە؟ کاکە مامۆستا ئەوە نەسەکە ئەوها دەرێ نەس ئەوها دەرێ. کورە ئەتو حەقت لە بۆی چێ وەری جێرەوەر. بابم کو تعلیق چەند با کچەکە تعلیقم لەم دا. قسەی کوڕ بە با ئەو تعلیقی لێ بدە. کو دەبی کاک کو دەبی ئێستا؟ کورە لۆ نابی تووشی بەرام نەکە تعلیق لە کچی عالەمێ بدە. ئەوڵا پێم عەیبە. ئەو داکە خوشی منە کاکە وەشی داشی خوشی منە. نەکەی کوڕم. نا کوشتی وا دەکەم. باشە مامۆستا کاکە بە ئەو تعلیقی لێ با ئەو تعلیقی لێ باشە کچم. نەس گۆڕا؟ نەس گۆڕا دەی. دایڵێ. مامۆستا تو تخوا مەجالەکمان بدە باشە؟ تعلیقی لێ دێ باشە؟ گەیشتە ڕاستە تو تعلیقی لێ دێ. بە جون نەدا پێ بێ جون نەدا. جون مەدە باشە تعلیقە چی مسەقەف بدە باشە؟ تە حاضری؟ حاضرن؟ ئەکشن! ئەو بۆچێ دەچی کوڕی جوان؟ شمە تو عیب ناکەی؟ داناوەشەی لۆ تو ساعبت نییە تو بێ ساعبی تار لە زەلامی خەرچی دەدەی عیبە عیب خوشکم ئەو قسانە مەکە ئەدێ مۆچی برای تو نیمە وەرە خوارە با یارمەتیت دەم. ستۆپ! لۆ کاکە لۆ. چ دەکەی کاکە چ دەکەی چ دەکەی لۆ شەکم تێ عیب ناکە و تعلیق لەم دەدەوە. کورە بابا تو نەتگۆ باو تعلیقم لێدا. ئێ قەیناخ بەم دێ کوڕی جوان بابا بە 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 بابا بەم دێ کوڕی جوان عیب نییەوە. کاکە من هەدەفەکەم ئەلێرێ ئەلێرێ من هەدەفەکەم ئەلێرێ بخۆم. هەدەفت چییە؟ عاشقاتێ کاکە و دەورەکە لە عاشقاتیە. عاشقاتی؟ ئەدی کو. واللە دیارەوە بێ کەس و کارە شورتە بێتن برا و کەس و بابی بێ پارەی وەرگریتن یا تووشی مشکلەمان کەی برێ تعلیقی ئاوێشتی ها؟ تووشی سزنمان بکەی کوڕەکەم باە ژۆرێ ئەوە تو مخری زەکیا تو. مامۆستا فلیمە فلیم فلیمەوە فلیمە. کورە فلیمی زی عالەم توزانیەوە فلیمە. ئەدی برا. ئێستا چ بکەین کاکە؟ ئەتوو بە خۆت دەزانی. ئێ چ بکەین ئەوە بە هەموو ئەوە چی ڕازی ئەوە نەسە کاکە دەبی لەگە نەسی بڕۆین ئەمە. ئێ دەزانم من لەگەر نەسی دەڕوا. ئێستا ئەویان دەبی ئەوە تەعلیق لێدا دەبی ئەو کوڕە تەعلیق لە کچەکەی. نا ئەوە لێرەدا نابیش لێتە. ئەدی چ بکەین ئێستا حال باشە تو ئێستا ئەو نەسە بخیندەوە. نەس چییە؟ کورە دەق دەق. دەقی چ؟ تێکست. تێکست؟ کورە ئەو وەرەقە بخیندەوە لە مارێ. بابا تو داتمێوە؟ ئەدی کوڕ من نەتم دایێ. ئا بەرورا خینمەوە. ئەدی کا لۆ لەبەر نەکردیا؟ وەڵا لەبەرم کرد بەس وەڵام لەبیر چۆ. باشە چونکە دەتگۆ کوڕی منەوە هەمووی لەبەر کردی ئێستا لە ئێستا نایخینتەوە لەبەری کرد. ئا ئا کوڕی من پرۆفیسۆرە هەر ئەوەی نەگاتە دەستی هەموو لەبەر دەکاتن بەس ئەتوو وە لێکرد بترسێتن ئەتوو مێشکت تێکدا کچەکە لەسەر قارمەی دانایە و تعلیقە لێرە و باشەوە کو دەبیتنەوە. ناوەڵا وەڵا ناوەڵا ئەمنە ترسان. نەترسای. وەڵا هەم دەورەتان لە من دابوو. چ دەورێت بوو؟ وەڵا وتم مەقتی هۆیە هاشم ناو دویم وەخت وەخت کە ناو قورگم ئەو ئەوەش کامیرا هێنا مناو چام دوای ئەو شیشە بەم دەرێ کوڕی جوان عیبە. کاکە نەسەکە وایە نەس نەسەکە وایە وانە متصور هەموو تەسویر دەکرد کاکە. وەڵا لە خۆ دوسان نەسی بگۆڕە. کورە سیناریۆ کو دەگۆڕە قوربان دەم مامۆستا کو سیناریۆ دەگۆڕ دەگۆڕێ. بابە پێ برێ با بگۆڕی لۆ ناگۆڕی. کورە کاکە لۆ ناگۆڕ ئەمن دەوری وەی دەبینم. وەڵا حەق سەیدی ئەم دەمە دەرهێنەرەکە. تەمام. کورە بابە ئەوە دەوری گەنجە کاکە تو پیری کاکە کو دەبی دەوری گەنج ببینی. لۆ نابی. نابی. لەسەر چ نابی نەکە لە تەلەڤزیۆنی بەڵکو بەڕاستیش دیتمان کابرای عومری شێست 70 ساڵە کچەکی ئەوها لە نازار اقناع دەکاتن کە 14 ساڵە لۆ. دیارم دەمە دەرهێنەرەکە ئەو شتە ئەکتەر. تەواو. یاڵا پێش بکۆ بەتە کاکە بەردە بەتە کاکە یاڵا بەدر. تەواو. چی ئەو کاکە چی ئەو چیە توینە کاکەوە؟ لەگە بابت بخۆ. لەگە بابا تێ تو؟ ئەرێ وەڵا. قەی ئەدی چیە توینە کاکە؟ لەگە چی تو؟ لەگە منی. لەگە چی؟ ئەتو لەگە منی دیکە مسۆڕکت کە. وەرە کوا کورە. وەرە کوا ڕاوتەی. یاڵا. کەیشم گوتم ئەکشن ئەکشن باشە ڕوو لە من کە جوان. بڕۆ لێ تو بڕۆ بڕۆ یاڵا. ئەوە مخریجە. ئەشتان دەرێنێ. پێیان دەگوت ئەو حالا. دێ کاکە دەست پێ. تەماشاکە. مدیر ئەم لە چێ ڕاوە؟ ئەتو لە کوا ڕاوەستە. ئەها تەماشاکە لێ کوارە باب و کوڕایەتیش نییە ها. گوتم ئەکشن ئەکشن جوان تعلیق لێ دێ باشە تعلیقەکان بە خۆ دەزانی باشە حاضرن دەنگ سەوت بەرێ بەرێ بەرێ. حاضرێ تو؟ حاضرم حاضرم. یەک دوو سێ. جوانە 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 عافیە جوانە جوانە یاڵا یاڵا قەینە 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 کۆمیدی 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 باندە کۆمیدی تێ قەینە باندە کۆمیدی تێ هەندە کۆمیدی تێ تێ قەینە جوانە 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 بابا تعليق باي بابا تعليق باي بابا دبري تعليق باي بابا بابا تعليق باي بابا قينا قينا كوميديا كوميديا کورە ستۆپ ستۆپ. لۆ لۆ ستۆپ سەعیبیتی. والله بابا دووارە تو خون یەک دەڕۆن ئێستا چێ دەورێکە بینی لێ؟ ئەمن خاترمەکە دەرچوو. ئێ؟ دو وەڵا با وەڵا با بام دەگو بابی مایکل جاکسۆن هەن جوان دەڕۆیشت. کورە نابی کاکە نابی نابی دەورەکە ناوەشێتە لەگەڵ کچەی ناوەشێتەوە. قەشمەری ما پێ دەکە بابا. لۆ نابی. نابی نا مامۆستا نابی کاکە قوربانت دەبم نابی ئەو نەسەی بینە نابی کاکە نابی وەرە بە خۆت دەورەکە بینە وەرە دەی. چێ؟ ئاتوو بینە کاکە. بابا لۆ تعلیق لێ نەدا ئەتوو لۆ لە لۆ چێ بدەم تعلیق؟ لەو لەو کچێ؟ کورە توش شەرمت بە خۆ نیە کورەتیم. ئێ وەڵا خۆ وەی ئەرێ وەڵا. کورەتیم ئەمن بابتم بابت. وەڵا. ئەم کورە تعلیق لەوەی بدەم. ئە چێ تعلیق لێ بدە؟ چێ تعلیق لێ بدە؟ چێ تعلیق لەو کچێ بدە؟ کورە تو خوشک و داکت نییە. عیب ناکەی تو؟ کورە عیب بابا ناکەی تو. نەسەکە وایە، نەز نەز بۆ دەرێ. کورە نەسست کورە بڕۆ. عەمری خۆت و نەسست کورە نەمێ، عەمری بڕۆ. خۆت و نەسشت نەمێ. ئەوە ئیشمان نەکردە بزانم تو بە چ ئیشێ دەکەی. بڕۆ، بڕۆ. ئەمر نامێنێ. ئاخ. ئاخر تخوا کاری هونەری لۆ تاکە شەخسەکیان لۆ هەموو خەرچیە. ئاخر لۆ کاری هونەری بوویتە واستە واستەکاری.